جشنی ڕەمەزان بەبێ سازانی نیشتیمانی لایەنەکان کۆتاییات. بەشێک لە چاودێرانی سیاسیش دەڵێن ساردوسڕی نێوان لایەنەکان و سیاسیەکان لە جشنی ڕەمەزانی پیرۆز مایی پرسیار و تێبینی بووە. وتەبێژی ئەنجومەنی سەرکردایەتی پارتی دیموکراتی کوردستانیش دەڵێت دانوستانەکان کۆتاییان نەهاتووە و بەردەوام دەبن و پارتی چاوەڕوانی وەڵامی لایەنەکان دەکات. سەبارەت بە ئەو کۆبنەکانی دوای جشن پارتی پێشتر سەردانی زۆربەی هەموو حیزبەکانی کرد ئەوانەی لە ناو حکومەتان ئەوانەی لە دەر حکومەتان ڕای خۆی پیاون دیارە چاوەڕی وەڵامی حیزبەکانەکەەوە تەمەناکەم کە هەموو لایەنەکان هەست بە بەرپرسیارەتی هەستیاری ئەم قۆناغە بکەن و هەوڵ بدەن سازانێکی نیشتیمانی یعنی گەلی میلی ڕێبکەم لەسەری. من تەمەناکەم هەلومبەرجی کوردستان زۆر ناسکە هیوادارم تێک ڕای لایەن سیاسەکان پەند لە مێژوو وەرگن. ئەوەی لە ئێستادا بووە تا مشتومڕی لایەنەکانی کوردستان هەموارکردنەوەی ڕەژنووسی دەستور و کۆتاییاتنی ماوەی سەرۆکایەتەکەی مەزعود بارزانیە. بۆچوونی لایەنەکان جگە لە پارتی دیموکرات ئەوەیە پێویستە سەرۆی کێرم لە پەرلەمان هەڵبژێرێت. پارتیش دەیەوێت لە دەرەوەی پەرلەمان و بەسازان لەگەڵ لایەنەکان خۆی بسازێنێت و ماوەی سەرۆکایەتەکەی مەزعود بارزانی درێژ بکاتەوە. هەتا ئێستا ئێمە پێمان وایە چارەسەرکردنی ئەم کێشەیە بە پێی پرۆژەیەک و لە ناو پەرلەمانی کوردستان ئابێ چارەسەر بکرێت. ڕاستە کۆبوونەوە و گفتوگۆکردن لە ناو هێز و لایەنە سیاسەکانە گرنگی خۆی هەیە، بەڵام دوازار هەر دەبێ بچێتەوە پەرلەمان و بە هەموارکردنەوە یا بە دەرکردنی پرۆژەیەکی نوێ بۆ سەرۆکایەتی هەرێم چارەسەر بکرێت. لەم بارودۆخی هەرێمی کوردستانی تێکەوتووە شەڕی داعش و بوونی قەیرانەکان بارودۆخێکی نالەباری لای دانیشتوانی هەرێم دروست کردووە. ماوەیەکیشە نەسازانی لایەنەکان بووە تا جێگەی نیگەرانی هاوڵاتیان. ئەندامێکی پەرلەمانی کوردستانیش دەڵێت ئەگەر لە ماوەیەکی نزیکدا لایەنەکان نەسازێن ئەوا پێویستە پەرلەمان خوێندنەوەی دووەم بۆ پرۆژە یاساکان بکات. زەمن لە ئێستەیە کە تێدەپەڕێ بەبێ ئەوەی ئەنجامی سازانەکان دەرکەوت بێ، ئەمە لە بەرژەوەندی تێپەڕبوونی کات نییە بۆەوەی کە لە نۆزدەی ئاپ کۆتایی ویلایەتی درێژکراوەی بە ڕێسەرۆکی هەرێمە. بۆیە زەرورە لە هەفتەی ئایندە کۆتاوا دەبێ بۆ ئەوەی لایەنەکان لەسەر پرسی سازان هەڵوێستی خۆیان یەکلایی بکەنەوە. ئەگەر نا پەرلەمان پێویستە لە هەفتەی ئایندەوە هەوڵەکانی خۆی بۆ خوێندنەوەی دووەمی پرۆژە یاساکان بخاتە بەرنامەی کار، چونکە کات کەم ماوە و فریایەوە ناکەوین کە لە بیستی ئابا ئەم پرسە چارەسەر بوو بێ و تەنها ڕێگای چارەسەریش لە سازان و دەرەوەی سازانیش هەر پەرلەمانی کوردستانە. هیچ ڕێگا و شوێنێکی تر نییە بۆ چارەسەری ئەو پرسە. نۆزدەی ئابی مانگی داهاتوو ماوەی سەرۆکایەتەکەی مەزعود بارزانی کۆتایی دێت. لایەنەکانیش تا ئێستا نەگەشتوونەتە هیچ سازانێک. پرسیارەکەش لێرەدا ئەوەیە لە دوای نۆزدەی ئاب هەرێمی کوردستان چ بارودۆخێکی سیاسی بەخۆوە دەبینێ. سامان فەتاح، کەناڵی ئاسمانی پەیام، سلێمانی.